بەڕاستیاکو خۆتان هێبێنن ئێرە شوێنەکە بکراوە بە سەوزە و تەڕی ناو شاری سلێمانی پێچلێرەوە دابین بکرێت چەکە لە شوێنەکان هەرێوێ نییە. جا ئێمە لە ڕێی چاودێرەکانمانە هەواڵێکمان پێگەیشتکە ئەم سەوزانە شێوازی ئاودانیان بە شێوەیەکی زۆر ناتەندروستە کە هاتی نەسەر شوێنەکە خۆشتان بە چای خۆتان بینیتان و کامێرەکەش تەسویری کردووە. زێرابی سنوقی سلێمانی غەتاسی ئاویان خستۆتە سەر ئەو پیسایی سلێمانی کە لە ناو شارەوەیەت لەوە غەتاسیان تێ کردووە و بەوە ئاوێن. بەڵام بەداخۆ هاتە بەبێەوەی جێباتە تەندروستی هاوڵاتیان و هاوشارەکانی خۆمان هاتە بۆم تەریقەی کە توی بینی ئێستا ئاویێن هەرەمە نییە. ئەوە ئەمڕۆ بە دوواداچۆن ئێوەشمان لەگەڵان با دوواداچوونەکەن بۆ ئەو شوێنانی کە بەو شێوەیە ئەو زەرعاتانیان بەم ئاوە پیسیش ناوشاری سلێمانی ئاواوە. داواکارمانەوەی لە هاوڵاتیان خۆیان دوور بگرن لە بەکارهێنانی ئەم جۆرە سەوزانە بەرسەراحەت زۆر خراپە زۆر ناتەندروستە. داواکارم لە فەرمانگەی تەندروستی سلێمانی ئەویش بێ بە دوواداچوون بکا بۆ سەوزە و میوەی ناو شاری سلێمانی.